لە ڕێگەی میوانەکەمەوە بەڕێز کاک ڕێبین ئەحمەد، بەڕێوبەری ئەندازەی پارک و باخچەکانی هەولێر، سەبارەت بە ئەو پێنج پارکە گەورەی کە ئێستا بۆم باسکردن زیادیاری زیاتر وەربگرم، بزانم ئەم پارکانە ینی چەنی تێچێ و بە دیاریکراوی کەی تەواو بێ و درەختانە درەختی بەردارن، جۆرە درەختێکن و ئەمە چەند کاریگەریە بێ، بێگومانەوان باشتر ئاگدارن و شارەزاترن. کاک ڕێبین، سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، زۆر خۆشحاڵم. ئەم پێنج پارکە گەورەیە بێگومان هەموومان ئەزانین کاریگەری لەسەر ژینگە و ئاوهەوای هەولێر دروستەکە، کەی تەواوەکرێت؟ زۆر سوپاس. وەڵا هەر دەمەوێ ئەو هەندێک زانیاریە جە نازانم غەڵەت مەتبەعی بوو یاخود update ی ئاخیر داتایەکان نەبوو لە کەناڵی کەی 24، دەمەوێ ئەوەی ڕاست بکەمەوە کەوا پارکی 120 تەواو کراوە. تەواو کراوە. بەڵێ، ماوە پێش ئێستا بە ئامادەبوونی جەنابی وەزیری شارەوانی گەشت و گوزار و پارێزگاری هەولێر و سەرۆک شارەوانی و هەندێک بەڕێوەبەر ئیفتاح کرا و ئێستاکە لە خزمەت هاوڵاتیاندایە و هەروەها پارکی 150 تەواو کراوە و پارکی نازناز، گەڕەکی نازناز، تقریبا 199 کارەکانی تەواو کراوە، لە ماوەی نزیکدا ئیفتاح دەکرێتن. ئەو پارکی ڕەشکینیش ئیشاڵە بەرنامەدان دراوە کەوا نزیکی 50% کارەکانی ئەنجام دراوە، ئیشاڵە لە داهاتوو بە پێی بەرنامە لەسەر بەرنامەکەی بەرنامەکانی کە داندراوە تەواو دەکرێتن. زۆر باشە، تا چەند ئەمە کاریگەری لەسەر ڕێژەی سەوزایی و ژینگەی هەولێر بەڵێ دروستە؟ خۆی هەموو کەس دەزانیتن شاری هەولێر ئێستا لەگەر چەند ساڵێک پێش ئێستاکە لە ناحیەی ژمارەی گەڕەک و ڕووبەری شار بە چەندین قادی خۆی گەورەتر بووە، فراوانتر بووە. لە هەموو سێکتەرەکان حکومەتی هەرێم کار دەکاتن و سێکتەری سەوزاییش بە هەمان تەریب لەگەڵ ئەم سێکتەرانە کاری خۆی تێدا کراوە، تەبعەن بە با بڵێم بە خۆڕاگری جەنابی سەرۆکی حکومەت و گرنگیدانی بە ژینگە و هەروەها بە لەژێر بەدواداچوون و چاودێری جەنابی وەزیری شارەوانی و گەشت و گوزار و هەروەها هەماهەنگی و ئاسانکاری بەڕێز پارێزگار و سەرۆک شارەوانی و هەروەها لە بیرمان نەچی خۆڕاگری کارمەندەکانمان کە لە لە قەیرانی دارایی هەڵساون بە پاراستنی ئەو سەوزایە کە لە شاری هەولێر هەیە، ئەوانە هەمووی خاڵە گرنگەکانن کەوا ئەوڕۆ دەبینین شاری هەولێر لە ڕووی سەوزایی لە پارێزگاکانی تری عێراق لە پێشترە، چەند هەنگاوێک لە پێشترە و هەروەها ئەو بەرهەمانەی کە بڵێن کابینەی نۆ کەوا ئەو ماوەی کابینەی نۆ کەوا ئیش کرایە و تێدا لە سەرڕای گشت قەیرانەکان کاری تێدا کرایە، ئەمساڵ زیاتر بەرهەمەکان دەبینین کەوا نزیکی پێنج پارک کە سێ لەو پارکانە لەسەر بودجەی تایبەتی نووسینگەی جەنابی سەرۆکی حکومەت پارەکە تەرخان کراوە و هەروەها دوو پارکەی دیکەش پارکەکیان لەسەر پارەی پەرەپێدانی سەرۆکایەتی شارەوانی هەولێر و پارکەکی دیکەشیان لەلایەن قونسڵی سین دروست دەکرێت. زۆر باش کاک ڕێبین، ئەوەی کە پارکی ئەوی 120 مەتری کە باسمان کرد، ئێمە زانیارەکەمان لە پارێزگاری هەولێرەوە وەرگرتووە کە ئەڵێ 70% تەواو کراوە. 100% تەواو بووە، بەڵێ. 100% ئێستا. باشە. ئەو دارانەی کە ئەچێنرێ و 40,000 دارە، داری بەردارن یان جیاوازیان چییە؟ بۆ جیاوازن؟ بۆ یەک جۆر دارتان بەکار نەهێناوە لە پارکەکانا؟ نەخێر، چەندین جۆر دار، سنۆبەری تێدایە، سنۆبەر چەندین جۆر سنۆبەری تێدایە، دار سیسەمی تێدایە، ژاڵای تێدایە، یەک جۆر نییە، بەڵام ئەو دارانەی کە دەچیندرێ بەردار نینە، زیاتر ئەو دارانە ناکەوە زینەیە، جوانکاریە و هەروەها پاکردنی ژینگە کەوا ئۆکسجین بداتە ژینگە. زۆر باشە، ئەو پشتێنەی سەوزایە چی بەسەر هات ئەو پڕۆژەیە کاک دەبێت؟ خۆی پڕۆژەی پشتێنەی سەوزای پڕۆژەکی ستراتیجیە لە دەرەوەی سنووری کارکردنی بەڕێوەبەرایەتی ئەندازەی پارکانە. تەبیعی ئەو پشتێنە کە دروست بکرێتن قۆناغەکی گەورە شاری هەولێر دەستە پێش لە ڕووی ژینگەییەوە. ئیشاڵا تەبعەن ئەو پرۆژەکی گەورەیە پێویستی بە چەندین پرۆژەی دیکە هەیە هاوتەریب وەکو دابینکردنی ئاو، با بڵێین هەندێک پرۆژەی دیکە هەیە ئەمە دەکاری، بەڵام هەر وەک چۆن پرۆژەی هینانی ئاوی خێرای فریاگوزاری لە بۆ شاری هەولێر لە بۆ حکومەتی هەرێم ئەستەم نەبوو، هەروەها ئەو پرۆژەیەش تەسەوڕ دەکەم بە هەمان شێوە یەک لە پرۆژە ستراتیجیانە بیتن کەوا لە ساڵانی ئایندە بە چاوی خۆمان ببینین کەوا پشدێنەی سەوزایی لە دەوروبەری شاری هەولێر ببینین ئەنجام بدرێتن. باش کاک ڕێبین، ئەم پێنج پارکە گەورەی کە لە ناو ناوەندی هەولێرە دروست ئەکرێن، پێنج پارکەیە، بێگومان پێویستی بە ئاوە و پێویستی بە هەنێک پێداویستی تری دیکە هەیە، ئەم پێداویستیانە بە تەواوەتی دابین کراوە بۆ پڕۆژەکە؟ بەڵێ بە تاکید سەرچاوەی ئاوی لە بۆ دابین کراوە بە پلانێکی بڵێن. دوور مەودا ئەکید سەرچاوەی دیکەی لە بۆ دابین دەکرێت، بەڵام لە کاتی ئێستاکە عەمباری ئاو و بیری ئاوی هەیە، بە بێگومان لە ساڵانی ئایندە کەوا سەرچاوەی دیکەی ئاوی سەر زەوی لە بۆ دابین دەکرێتن تاوەکو لە بۆ مەودایەکی دوور سەوزاییەکە پارێزرێتن. هیچ پلانێکی دیکە هەیە بۆ ئایندە لە ناو شاری هەولێر؟ خۆی ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئەندازەی پارکان ساڵانە بەرهەمی دارمان هەیە لە نەمامگەکانی خۆمان کەوا نزیکی 100,000 دار بەرهەم دێنین کە ڕێژەکی لەو دارانە لە سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێر دەچندرێ و بەشەکی دەدرێتە شارەوانیەکانی دەرەوەی سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێر وەکو شارەوانی کۆیە و سۆران و مەخموور. بەڵام بە تەئکید لە لەو فەترەی ئێستا کە لەگە وەرزی پاییز ئێمە هەڵمەتەکی فراوانی دیکەمان دەبیتن لە بۆ زیادکردنی ڕێژەی سەوزایی کەوا مەزەندە دەکرێت نزیکی 5 لە بۆ 10,000 داری دیکە بچین لە سنووری سەرۆکاتی شارەوانی هەولێر. زۆر زۆر باشە کاک ڕێبین بۆچی ئەو دارانە وای ینی پارکە نوێیەکان داری بەردار نین سوود لە بەرهەمەکەشی وەربگیرێت دواجار؟ بەڵێ خۆی لە بۆ ناو شار وا وا ئەوە کرایە کار لە سەروەی کرایە زیاتر هەم جوانکاری بیتن و هەم دارەکان سوودی ژینگەییان هەبیتن داری بەردار احتیمالی هەیە جارێ نەگەیشت بینە ئەو ئاستەی کەوا داری بەردار لە ناو شار هەبیتن و بپارێزرێتن بۆ خۆتان دەزانن کەوا لەوانەیە دوچاری هەندێک کێشە بیتن لە کاتی بەرلێکردنەوەکە یاخود ئەو پارکانە کەوا لەسەر شەقامی سەرەکینە ڕاوەستانی ئۆتۆمبیل یاخود چوونی هاوڵاتیان یان منداڵ کەوا بەرەکان لێ بکەن و احتیمالی هەیە تووشی کێشەی بن یاخود حادیسەی سیارە بن لەبەر هەندێ لە کاتی ئێستاکە بیر لەوەی نەکرایتەوە لەسەر شەقامە سەرەکییەکان داری بەردار بچندرێ، بەڵام ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئەندازەی پارکان نزیک 5000 دار پرتەقاڵمان لە پارکی هەوار چاندووە کە لەوێندەر هیچ کێشەکی نییە، گەر هاوڵاتیانیش سوود لە بەروبوومەکەی وەربگرن کێشەمان لەبۆ دروست نابێتن. باش کاک ڕێبین بە گشتی چەند لە سەدی هەولێر سەوزاییە؟ ستاندەرد جیهانی تێپەڕاندووە یاخود هەر لە ئاستی ستانداردایە؟ نەخێر جارێ مایە ستانداردی جیهانی خۆی پێوەر زۆرە کەوا ئەو ڕێژەیە دیاری بکاتن، بۆ نموونە ڕێژەی دانیشتوان، ئایا ئەتوو لە شارەکی یەک ملیۆن هاوڵاتی لێ بێتن یاخود 50,000 هاوڵاتی لێ بی ئایا هەمان ڕێژەی سەوزایی دەوێ؟ نەخێر. ئایا ئەو شارەیە سیاحیە، ئایا مەعامری لێیە؟ ئەوانە هەمووی تەئسیراتی هەیە. ئێمە بە پێوەری ڕووبەر هەژماری ئەو ڕێژەیەمان کردیە کەوا بە پێوەری ڕووبەر سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێر نزیکی سەتا بیستە، بەڵام جارێ زۆرمان ماوە کەوا بگەینە ڕێژەی ستاندارتی بڵێین نێودەوڵەتی. بەڕێز ڕێبین ئەحمەد بەڕێوبەری ئەندازەی پارک و باخچەکانی هەولێر سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. زۆر سوپاس لە تۆش. بەخێربێن.